لەگەڵ ڤینۆس کارەکەت بناسێنە. شامپۆیەکی جیاواز و ناوازە ئێستا لە ڕێباز سەنتەر بەردەستە. شامپۆی لۆتریک. ئەم شامپۆیە بەرهەمی وڵاتی یابانە و 20 میلی قژ درێژ ئەکا لە یەک هەفتەدا. سەیاسە ئەسڵیە و زەمانی لەگەڵدایە. لە دوای یەک هەفتە بەکارهێنانی هەست بە ئەنجام و گۆڕانکاریەکەی دەکەیت. شامپۆی لۆتریک نرخی تەنها 15,000 و بۆ قژی چەور و وشک و نۆرماڵ بەکاردێت. سوودی تەندروستی تایبەت بە قژ دەگەێنێت و بەکاردێت بۆ خاوکردنەوە و نەرمکردن و سافکردن و ڕەونەقدان بە قژ و درێژکردنی قژ و بەهێزکردنی ڕەگیم و ڕێگریکردن لە ڕووتانەوەی قژ و ئەستورکردن و بەهێزکردنی تاڵەکانی قژ و ڕێگرێ لە وشکبوونەوەی قژ و فێر. بەیەک جار بەکارهێنانی کاریگەری تەواوی دەبێت لەسەر ئەو قژانەی کە هیلاک و لاواز بوون بەهۆی کریاتین و پرۆتینەوە. هەروەها نەهێشتنی کاریگەریە خراپەکانی بۆ یاخکردنی قژ. ئێوە شامپۆی لۆتریکس هەڵبژێرن و قژێکی درێژ و ڕەوشاوە بەدەستێن. ناونیشان: سلێمانی، ئەسحاب سپی. ژمارەی مۆبایل 0570 802 596.